دوای گفتوگو کردنی چی زیاتر لە 3 کاتژمێری ئەندامانی پەرلەمانی کوردستان لەسەر هەمواری 16 مادەی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ڕۆژی یەکشەمە بە دەنگدانی پەرلەمانتاران هەموارەکە پەسەند دەکرێت. زۆرترین گفتوگۆ و بیرۆڕای جیاواز لەسەر بڕگەی دووەمی مادەی سەدودەی پەیڕەوەکە بوو کە دەڵێت ئەندامی پەرلەمان ئازادە لەوەی هەر کاتێک لە فراکسیۆنەکەی جیا ببێتەوە و سەربەخۆبوونی خۆی ڕابگەیەنێت. ئەو بابەتەش کە پەیوەندی بە فراکسیۆنەوە هەیە پێم وایە بۆ لاوازکردنی پێگەی ئۆپۆزسیۆنە ڕاستە لە هەموو حاڵەتەکانی شا دەبێ پێگەی پەرلەمانتار و ئازادی ڕادەربڕینی پەرلەمانتار پارێزراو بێ چکەوە پشت دەستوورە بە دەستوور و بنە بنەماکانی مافی مرۆڤیش. یعنی ئەوەیە کە وەک خۆی بمێنێتەوە باشە و نە ئەوەش کە لا ببرێ پەرلەمانتار ئازاد بێ کە باسم کرد کە نابێ ئەمە بەکار بهێنرێ ئەمڕۆ بۆ فراکسیۆنێکی دیاریکراو و بویسترێ وەک زۆر لە تۆلە لێکردنەوە یانی مامەلان لەگەڵدا بکرێ، بەڵکو پێویستە شتێکی یاسایی و شتێک بکرێت کە بابەتی بێ بۆ هەموو لاوەک یەک وابێ. کۆمەڵێک پرۆژەی زۆر زۆر گرنگتر هەبوون کە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیان و گوزەرانی هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە هەبوو ئەکرا ئەمانە بخرێنە پێشینەی کاری پەرلەمان و قسەیان لەسەر بکرێت. بڕگەی دووەمی مادەی سەدودا لەم پێڕەوەی ئێستای ناوخۆی پەرلەمانی کوردستان کە هەیە دەڵێت پەرلەمان ئازادە لە کاری پەرلەمانتاری، بەڵام هەر کاتێک ئەندامی فراکسیۆنێک جیابەوە یاخود چووە پاڵ فراکسیۆنێکی تر ئەوە ئەندامیەتی خۆی لەدەست دەدات لە پەرلەمان و کەسێکی تر لەو فراکسیۆنە بە پێی ڕیزبەندی شوێنی پڕ دەکاتەوە بە ڕەزامەندی پەرلەمان کە ئەمە پێچەوانەی یاسەی ژمارە یەکی ساڵی 1992 هەڵبژاردنی ئەنجومەنی نیشتیمانی کوردستانە. قناعتی دڵنیان بە فراکسیۆنەکەشم هەمان شێوەیە، هەموو ئەو هەواڵانەی کە لە فراکسیۆنەکەمانن بڕۆمان بەوەیە کە ئەبێ ئازادی هەبێ، ئازادی لەناو پەرلەماندا ناکرێ، ئێمە دەست و پێی پەرلەمانتار بۆسێتەوە نەتوانێ ڕای جیاوازی هەبێ یان بیر و بڕوایەکی جیاوازی هەبێ لە فراکسیۆنەکەی خۆی. گەر بەڵێ مشتومڕێکی زۆر زۆر هەڵەگرێت چونکە خاڵێکە یەک ناگرێتەوە لەگەڵ مافەکانی مرۆڤ بۆ ئازادی ڕادەربڕین، ئازادی کای سیاسی. و ئەمە حاڵەتێکی واردە هەم لە ڕووی دیموکراسی و گونجاوە لەگەڵ پەرلەمانی زۆرینەی دنیا و هەمیش لە ڕووی قانونی و معالەجەی گرفتێکی قانونیمان پێکرد. ئەمڕۆ ئەویش ئەوەیە دژیەکی لە مابینی قانونەکە و لە مابینی پەیڕەوی ناوخۆ هەبوو ئەمە چارەسەرکە. ڕۆژی یەکشەممەی داهاتوو پەرلەمانی کوردستان کۆ دەبێتەوە و ئەو 16 مادەی هەمواری پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان پەسەند دەکات کە دیارترینیان جیاکردنەوەی هەندێک لە لیژنە هەمیشەییەکانە کە لە 15 دەکرێنە 19 لیژنە و ئەوەی دیکەش بڕگەی دووەمی مادەی سەدودەیە تایبەتە بە ئەندامیەتی. هەژارەنوەر کێنێن هەولێر.